روشی دروس کردنی ریبری کی الکترونی با مازخانی سلیمانی لکاتی همان کتابو بلین که بیروکی پروژه دروس کردنی بلین گالری کی چاخی پیش میجو با مازخانی سلیمانی بو که برزان بلین بروبری مازخانی سلیمانی که کاشم بروبری شنوار سلیمانی که کمالو امشو کو لانی زنکو بیکو ایشمان لسه پروپوزالکی کردو تقدیمی فندیک مان کرد با سفارتی امریکی طبعا نگل چند ستافی کی تری مازخانی سلیمانی برزان که اوانیش بلین لگلانه هاو بجبون لبرزان که شازادو که گربین نو کاغذ کرمو و برزانی تر. وکو دیزاینر بلین بیله کیتو لوی پیشانکه اگر روز که مفروضه بو فره هستواری بیلی لیکیتو یعنی هر هستی بینین نبی بلکو هستی بیستن و حتی هستی دستان نشتو یعنی برکوتن و هستی بلین باو بلین هستوارکانی تر که بحث اکریه تا لبر اوی عادتا موزخانه لکونه بلین وازور لی بیکراوتو بس احتمال بیره به هستی بینین اوشتانی که دا انده بلین اوی که کاتک دیزاینر تلارسازک لپیشانگه که اگوی پی ایا بلام توجینوی که زور کرده کاتک که تنانت او کاتی هستی بیستن چالاک کرده کاره اکره لسردان کردنی موزخانه یا بطیبتی بشیوی کاره اکی که چیروکی که کاریگری باب گیاری توا ازمونین کسا که زور گاره لنا موزخانه که یا یعنی ویلی هاتو نک تأثیری بزاو ببلن شتیکی بیستو معلومات شتیکی تازه فیر بابل که کاریگری اوی لسرو چون سپیسه که جبینه شوینه که جبینه موزخانه که ابینه لو روانگی و راستکی لکاتی ماستر و هم لدکتوراکش ما اوم تیجینوم لسر اوه کردو و بیلی و متنانت اگر بیت پیشانگه اکی بطال چون کاریگر همان کاریگر و بگره زیادری شیه لسر پیشانگه اک پر بول اساس بلین یا با بلین لپرچی نجوی همان کاریگری بول بری لنک همان اصلا لوی من بودر که زیادریش بو چون که چیلوکی که کاریگری بگر رابو لکاته خلق سببك قوي كرب الدنيا با شو انا وارو بلين خمانو بابلين لتشك لمي جوي كي كونايا زور جار هي بيوي رب نابي حسنا كا بيبلين شتي كربتي هي بيوي بلام توزي فرقه كتوزي بو كلابور فرقي هي هرش انا بعام اي كلابوري كلتوري لهريمي كردستان وعراقي شاكما بلام او يا بلين بو شو انا وارو توزي كزور زور كم تريش على تشاو كلابورا لبرو فكري دروس كرني ريبر الكترونيكا وبو هر اونا بتشيلوك يك بوتري دوكوي ريبر الكتروني تقليدي بلكو شوازك بك ربطي هبي ببروجي كتهمي تقريبا شمانك بقراب ومولي شك لو ما لو ما ويا سرداني وكنت يجري سردان كر بلين فندي توري نهرينو بلين انستيتوي هين بريتش انستيتوت فور ستادي اوف عراق يعني باو بلين انستيتوي بريطاني بو دراسات عراق سكولارشيب يك مور قرتي بو كنت يجري سردان كر زانكو غلاسكو لوی لگل یعنی ابوم لپروژه کیش یعنی کل سر ربریک الکترونی ک ایموتیوی پیالان یعنی حتی فکر کل سر آواه چون عاطفا هر چی رو گرانو ک عاطفی بیه یعنی هر همه چی رو گرانو یک نه چی رو گرانو یکی بلن هست تو سوز بجولانه باید ک او رب تدرس کی اما هم گشت کنی من اخوار دو هم با پرستی جیان مال نزیق اجلا به هزم مالکان و اشیای لانی سرکی وی ک ام پلتفرم ام سوفتوری ک بکارم هنهی دزگای توجینوی اثینا بولا یونان که اون بکاری انا هنه لازم نیو توجینوی ایتر او بو بلین فکره که هاتین دانشتین بلین فکره که من دانا و بس پاس او بلین لگل برازگ لستافا کانی سنتری توجینوی خومانو برازگی که کاکی اکسار که برازگان ارکی نوسینی چیروکا که اگر تدس دوائی دا انشین لگل جماعتی موزخانی سلیمانیا با چیروکا کانا اروشتینو تیا فکره کان چونی بو چون بو نمونه امپارچ شوینواریانه که ابین ریا هر آن به بلین تو این بردیه که هشتیه که بلکو کسی یک بوته گیره تو بکاری واقصه اک کسی و کاته مثلا لیمه چقوی ایمه و لو کاته ایمه آوا چقو من بکاری نه اونجا احساسی خوی باسه که لگلی ها برم بر بو شده مثلا بول مونه که لخزانه که با خزانه که که رویله تو یستا چند هنگه یکینا بلا ما چند هزاره که با صده ایمه یعنی تر بشیوازی کاریگر نالم فکر کل وای چون هست تو سوزی کسکت یا کل کی بو اوی او پارچه رو کو پارچه کی با اولم ابستراکت مجرد نبینه بلکو ربطی کاتو بوش با کرسانی که خوی روزانه بکاری هنیه لو رگایه و هستی بیری پیپ کین او لوی که چون استا امشتانه بردستیتی بلین با اولم بروبومی او پرسن نزوره
کلوش کلو پلان و دستی بیا کردو امش بشه کلوی کلا بواری کلا پوری کلتور اوتره چون میجو بلین کون دراسا که بود یکشن لیستا و بنیادنانی ده هاتو او هدفی هم همو امریکان من لخزانه جمار نو ده دانا و امی بلین خزانه جمار نو بلان تو مزنده کلو پلی زیادیش بکا هنجا اگل برو پیشتونی زیادری جنگی کمالایتی و بازرگانی هندیک پی وی سی هات نکایو حساب باسی و بوکا ڕێبەرەکە پرۆتۆتایپەکەی تەواو بوو حالیان یعنی ئیشەکە بە زەوەیە باوکۆڵە لە ئەپلیکەیشنەکە کە ئەبێت بڵین وکۆڵە دیڤیلۆپەرە و کەسی کە دروستیەکە لەو مۆدەیە ئیشەکە وەکو باسم کرد لە سەنتەرەکەی خۆمان دروستکراوە کە سەربەزانکۆی پۆلیتەکنیکی سلێمانیە هەدەفەکە ئەوەیە بەس بە هاوبەشی لەگەڵ بە هاوکاری لەگەڵ ستافی مۆزەخانەی سلێمانی وەکو وتم لە چیرۆک و ناوەڕۆکەکە و کاکی یاکسار بەڕێزیان کە ئەس چیرۆکە ئەساسیەکەی نووسی دوای ئەوە بڵین هینا ئێستا لە مەرحەلەی ئا تەواوکردنی مەجموعەی کشتی پرۆتۆتایپ و تەکنیکیایە ئیتر ئینشەڵا بە لەم ماوەیەکی تەسەورەکەم مانێ تێنەپەڕێ هەم وەکو گایدێک یعنی ها باو بڵین وەکو فلایەرەکان برۆشۆرەکان بیرێ بە سەردانکەرەکان بتوانن بیاننێ لە مۆزەخانەی سلێمانی کە هاتن بۆی تێبکەن ئەم ڕێبەرە هەیە چۆن داونلۆدی کەن هەم بتوانن ئەم گەلەریە یعنی بە شێوازێکی تازە زانیاری وەرگرن کە بە بڵین باو بڵین تەمان بەرهەمی چییە و تەعاونەیەکە لەگەڵ مۆزەخانەی سلێمانیە کە بەڕێزیان پیانەوتین ئەو پارچە یان یارمەتیانەن لە تێگەیشتن لە پارچەکانە و هەرو زانیاریان هەیە بەس بە شێوازی وەکوتم چیرۆک گێڕانەوە و تێکەڵکردنی هەست دکتۆر بەڵام دەست کەی ئەم ڕێبەرە چەند زمانە بەڵە حالیان بەس کوردیە بەس تەبعەن بوا دروستکراو بووی تەمۆحمان هەیە چونکە زۆر زۆر زەرورە ئینگلیزی و عەرەبیشی تیاوێ وەکو بەڕێسانە بینن چونکە بەڕاستی مۆزەخانەی سلێمانی لەمەیە پێشەنگە کە پەناڵەکانی بە سێ زمانە یعنی ئەو شتە لای خۆمان جاری وا هەیە بڵین ئەو مناقەشەی دروستە بێ بۆ ئێمە کوردین بۆ لوغەیەکی تر ئەسڵەن ئەوە بەشێکە لەوەی کە تۆ تەوێ پەیامەکە و بگەیەنی بە شوێنەکانی تر تۆ گەر کتێوی پیشانی بێ مێژوویەکی دەوڵەمەن هەیە ئەبێ کەسی کە لێی تێبگا ئەگەر لێی تێنەگەن ئەو شتە هەیە چونکە یەکێک لە مشکلەکانی باو بڵین شوێنەوار ئەوەیە جاری وا هەیە پارچەیەکە مەسەلا سا بەعزێک لەمانە بینی پارچەیەکە بەڵام لە ڕووی قیمەتی مێژوویە و قیمەتی تاریخیەوە بە یعنی هەڵت یعنی قیمەتی نییە بە مەفهومی ئەوە یعنی ناتوانی تەحدیدیکەی ئەوە نە قیمەتی زۆرە لەبەرەوە پێویستەکە ئەو چیرۆکانە دایمە ئیڵین وەکو چۆن شاخی سەهۆڵی ژێرەوەی زۆرترە لەوەی لەسەرەوە بیندرێ ئەمانی جوان لەسەرەوە مەسەلا ناوانە شتێکی بەسیت دەرکەوێ بەس تۆ پێویستە ئەو مەعلوماتە دەرهێنی بۆی خەڵکەکان قیمەتی بزانن لایەنە بەشداربووەکان لە بڵین هاوبەشەکان لە مۆزەخانەی سلێمانی بڕێبەرەتی شوێنەوار گشت ستافە ماندوونەناسەکانیان بەڕاستی لە کاک هاشمەوە بە کاک کەمالەوە بە هەموو ئەندام و ستافە بەڕێزەکانیان کە بەڕاستی ڕۆڵی زۆر زۆر ئەساسیان هەبووە لە دروستکردنی ناوەڕۆک و باو بڵین بەرهەمهێنانی پرۆژەکە و سوپاسی زۆرم هەیە بۆ ستافە ماندوونەناسەکەم لە سەنتەری توێژینەوەی کە لە پوری کولتوری دیجیتاڵی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی و کاکی یاکسار بەڕێزیان ماندوو بوو و هەروەها دکتۆر دڵشاد بەڕێزیشیان ماندوو بوو لە وتنی چونکە بەعزێک لە دەوڵەمەندەکان یعنی چەند بەڕێزێک بەشدار بوون لەوانە کاکی یاکسار دکتۆر دڵشاد خەنەگیان و خێڵانخانی لای خۆمان بڵین ئەوان چەند ستافێکی خۆمان کە ئەوان وەکوڵە ڕۆڵی و کەسان ئابینن کە مێژۆک ئاگێڕنەوە بە ئەن قەستی ژدەنی ژنان و پیاوانمان هەبوو یعنی بڵین تیاوە و سوپاسێکی تایبەتم هەیە بۆ تیمی پرۆژەی ئیمۆتیڤی بەریتانی کە بڵین بەریتانی و یۆنانی و ئەوی جەماعەتەکەی تریان هاوبەشەکانیان لە فەرەنسا و لە ئیتاڵیا چونکە بەڕاستی بەهۆی سۆفتوێرەکەی ئەوان ئۆتوانیمانەوە دروستکەین ئینشەڵا لە داهاتووە یعنی وعدیان ناینەتێ پشتگیریمان کەن بۆ گالەرییەکانی تریش یعنی بۆ پێشانگاکانی تری مۆزەخانی سلێمانی ژەم ڕێبەرە بتوانین دروستکەین یعنی بەهۆی سۆفتوێرەکەی ئەوانەوە بتوانین لە سەنتەری خۆمان بە هاوبەشی لایەنە ناوخۆیەکان.